ئەیەکەی کاک بڕۆ. نەمانزانی نەمانزانی. ئەرێ هەفتی داهاتووینیش جامی کوردستانیش ها. بەڵێ. شەکەری دەڕوا. ها. ئەو یاری خۆشە، ئەو زۆرانە خۆشە. ئەمە تێ دەکرێت. جامی کوردستان لێرەیە. جامی کوردستان ئەویان خۆشە. چەند شەمێ؟ ها لێرەیە. چەند شەمێ؟ وەڵی نازانم چەند شەمێ. کاک بێتون چەند شەمێ بزەبت یا جامی کوردستان. بەخوا عەکسیان یەک شەممەی. خولەکە لە کۆتایی هەفتە دەڕۆن، جامەکەش لە سەرەتای هەفتە. ڕێک عەکسی عەکسی ئەوروپا هەموو جیان. جام چییە جام؟ جامی کوردستان هەموو نایاب و پلەیەک و پلە دوو هەمووی تێدا بوو. سڵاو. نەورۆزی شێخ لاهور. ئەوە نەورۆزی هەولێرێ دەبێ. سڵاو. دەنگە عامی دەڕۆ. صالح نيمار صالح نيمار جيلان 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 صالح نيمار. بینەرانی خۆشەویستی کەناڵی ڕانە دووبارە سڵاوتان لێبێت لەگەڵتانین بۆ گواستنەوەی گێمی دووەمی یاری نێوان یانەی ڕانیە و یانەی بابان لە میانی خولی پلەیەکەکانی کوردستان. گێمی یەکەمی هەردوو یانە بە ئەنجامی ببورن بەڵێ کۆتایی بەڵێ ئێستا ببورن بینەرانی خۆشەویستی کەناڵی ڕانیە دیارە گێمی یەکەمی هەردوو یانە بەبێ گۆڵ بە کۆتا هات لە گەڵتانیم بۆ گواستنەوەی گێمی دووەمی یاری نێوان یانەی ڕانیە و یانەی بابان. دووبارە سڵاوتان لێبێت لەگەڵتانی بەڵێ ناوبژیوان فیکەی دەستپێکی لێدانی دەستپێکی گەمی دووەمی لێداوە. هێرشێک بۆ یانەی ڕانیە. بەرگریکارانی یانەی بابان تۆپەکە دەپچڕێنن دەگەڕێتەوە بۆ لای بەرگریکارانی یانەی ڕانیە. يا الله. جێگەی ئاماژە بۆکردە سەرجەم یاریەکانی تری ئەم کۆمەڵەیە لە هەمان کاتدا بەڕێوە دەچن وەک باسمان کرد لە کۆمەڵی دووەم یانەی چوارقوڕنە بە 32 خاڵ پلەی یەکەمی گرتووە، خانەقین بە 29 خاڵ لە پلەی دووەمدا دێت و یانەی ڕانیەش بە 28 خاڵ لە پلەی سێیەم دێت، هەروەها یانەی بازیانیش بە 27 خاڵ لە پلەی چوارەمدا دێت. ئێستا یانەی چوارقوڕنە و یانەی بازیان لە یاریگای دووەمی فەڕەنسۆ هەریری بەرامبەر یەکتر یاری دەکەن و گێمی یەکەمی یاریەکەیان بە ئەنجامی دوو گۆڵ بۆ هەردوولا یەکسان بوون. یانەی و یانەی قەڵازێ توانی لە گێمی یەکەمدا گۆڵێک بەرامبەر بە یانەی ڕزگاری تۆمار بکات بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر لە پێش یانەی ڕزگاریەوەیە لێدانێک بۆ یانەی ڕانیە بۆ ناو گۆڵ ئۆ لێدانێکی جوان بەڵام بۆ دەرەوەی گۆڵ یانەی ڕانیە هەوڵی تەواو دەدات بۆ ئەوەی ئەم یاریە لە بەرژەوەندی خۆی یەکلایی بکاتەوە لە ئەگەری یەکسانبوونی یانەی چوارقوڕنە بەرامبەر بە یانەی بازیان یانەی ڕانیە هیوای زۆری بۆ دەگەڕێتەوە بۆ گەیشتن بە خولی بۆ گەیشتن بە خولی نایابی کوردستان بۆ پێیکە دوو یاری داهاتوو ماوە تەنها دوو جەولە ماوە ئەم خولە بە کۆتا بێت هێرشێک بۆ یانەی بازیان بەرگریکاران ببورن هێرشێک بۆ یانەی بابان بەرگریکاران یانەی ڕانێ تۆپەکە دەپچڕێنن هایسەم. لا لەوێ لا لا لەوێ لا هەردوو سەرە ڕمەکەمان هەردووشیان بەس خەرج فاڵان پێکاتەی هەردوو یانەی ڕانیە و بابان بۆ ئێوەی ئازیز دەخوێنینەوە پێکاتە یانی ڕانیە گۆڵپارێز دەشتی عەبدوڵڵا لە هێڵی بەرگری ئاراس و ئارام و حوسێن و بڕوا و هێڵی ناوەڕاستی سامان و کارزان باپیر و ئیدریس سونەر لە هێڵی پێشەوەش لازۆ عەلی و حوسێن عەلی و هەیسەم سەباح یاری دەکەن. پێکهاتەی یانەی بابانیش بەم شێوەیەیە گۆڵپارێز هاوکار ڕەزا هێرشێک بۆ یانەی ڕانیە پسڕێنرا لەلایەن بەرگریکارانەوە. بەڵێ وەک ئێستا ئەوەی گوێبیستی بوون کاتی بانگی عەسرە. هێرشێک بۆ یانەی ڕانیە لێدانێک بەڵام بۆ دەرەوەی ببورن بۆ ناو دەستی گۆڵپارێزی یانەی بابان هێرشێکی مەترسیدار بۆ شێرە کوڕانی یانەی ڕانیە. چەند تیپ سەردەکەون بۆ نایابەوەی ئێستا هەیە یەکەمی کۆمەڵی یەکەم و یەکەمی کۆمەڵی دووەم. ڕاستەوخۆ سەردەکەون بۆ خولی نایابی کوردستان بەڵام ئەگەرێک هەیە کە دووەمی کۆمەڵی یەکەم و دووەمی کۆمەڵی دووەم بەرامبەر یەکتر یاری بکەن بۆ ئەوەی یەکێک لە دووەمەکانی ئەو دوو کۆمەڵی سەر بکەوێت بۆ نایە بەڵام تا ئێساوە تەنها دەنگۆیە نازاندرێت کە ئەم ڕیاسایە جێبەجێ دەکرێت یاخونا بەڵام ئەوەی کە ئێستا ڕوونە یەکەمی یەکەمی یعنی ئەو یانەیە کە یەکەمی کۆمەڵەکەی خۆی دەبێت ڕاستەخۆ سەر دەکەوێت بۆ خولی نایابی کوردستان. بەڵام دوجار هەندێک دەتوانین بڵێن بڕیاری سیاسی هەیە کە چێ سەر دەکەوێت بۆ ئەم خولانە وەک پار بینیمان کە دەستوەردان هەبوو یانە هەبوو کە شایسە نەبوو سەرکەوێت بۆ خولی پلەیەکەکانی کوردستان بەڵام سەرکەوت بەڵام ئەوەی کە بە تەواوی ڕوونە ئێستاوەیە کە یەکەمی هەردوو کۆمەڵەکە ڕاستەوخۆ سەر دەکەون. پێکهاتەی یاریزانانی یانەی بابان بۆ ئێوەی ئازیز دەخوێنینەوە، هاوکار ڕەزا گۆڵپارێزی یانەکەیە و لە هێڵی بەرگریش وەسام عەبود و محەمەد واحید، ڕێبوار جەمال و زێدان بارزان یاری دەکەن، لە هێڵی ناوەڕاستیش شوان سێوەدین کە بێگومان خەڵکی ڕانیەی خۆشەویستە و یاریزانی پێشووی ڕانیەیە. و هاوکات ڕامیار کەمال و چۆمان عەزیز و ڕابەر فازڵ و دارەوان ڕەحمان لە هێڵی پێشەوەش ئیبراهیم سەباح یاری دەکەن. ئەوەی جێگەی سەرنجە زۆربەی یاریزانەکانی یانەی بابان توانیویانە لە بە درێژایی خولەکە گۆڵ تۆمار بکەن جگە لە دوو یاریزانیان نەبێت واتام واتام یانەیە یانەی بابان زیاتر پشت بە یاری بە کۆمەڵ دەبەستێت. تەرکیزیان نەکردۆتە سەر ئەوەی کە تەنها یاریزانێک یاریزانی سەرە ڕمی یانەکە بێت بەڵکوان بە کۆمەڵ یاری دەکەن بۆیە زۆربەی یاریزانەکانی یانەکە توانیویانە لە یاریەکانی ڕابردوو گۆڵ تۆمار بکەن. بۆ بەڕێزانەی داوای ئەنجام یاریەکە دەکەن ئازیزان و خۆشەویستانەمە ئەنجام یاریەکە سفر بە سفرە لەبەرەوەی کە لە page ەکە کۆم pin ی comment ەکە کراوە ئەنجامەکە دیارە کە سفر بە سفرە هەردوو یانە بە بێ گۆڵ یەکسانن. هەیسەم تۆپەکە وەردەگرێت لە ناوەڕاست یاریگاوە هێرشێک بۆ یانەی ڕانیە هێرشێک بۆ یانەی ڕانیە بۆ ناو هێڵی سزا گۆڵی یەکەم گۆڵی یەکەم بۆ یانەی ڕانیە هەیسەم یاریزان هەیسەم سەباح توانی گۆڵی یەکەمی یانەی ڕانیە بەرامبەر بە یانەی بابان تۆمار بکات هاوکارم بێستون ئیبراهیم دیمەنی ناو هەندەران بۆ ئێوەی ئازیز دەگوازێتەوە. گۆڵی یەکەم یاریزان هەیسەم سەباح توانی گۆڵی یەکەم بۆ یانەی ڕانیە بەرامبەر یانەی بابان تۆمار بکات. گۆڵی یەکەم بۆ یانەی ڕانیە لەلایەن یاریزان هەیسەم سەباح یاریزانی ژمارە حەوت. دەست خۆش هەیسەم بژی هەیسەم توانی گۆڵی یەکەم بۆ یانەی ڕانیە تۆمار بکات. کاکە description کاک مۆڤەک description description ەکەی گۆڕا ئەنجامەکەی. یانەی ڕانیە بە گۆڵێکی بێ بەرامبەر لە پێش یانەی بابانە. بردنەوەی ئەم یارییە کاریگەری زۆری دەبێت بۆ ئەوەی کە ڕانیە بگەڕێتەوە ناو ململانێی گەیشتن بە خولی نایابی کوردستان. بەڵێ یاریزان مەیسەم توانی گۆڵی یەکەمی گۆڵی پێشکەوتنیانەی ڕانێ بەرامبەر بەیانەی بابان تۆمار بکات بە داوای لێبوردنەوە کە ناوەکەمان بە هەڵە هێنابێت یاریزان مەیسەمە نەک هەیسەم. سپاس بۆ بەڕێزانەی کە ناوەکان ڕاست کردەوە ئێمە ناوەکەمان بە هەڵە نووسیوە لای خۆمان. یاریزان مەیسەم توانی گۆڵی یەکەم و گۆڵی پێشکەوتن هێرشێکی تر بۆ یانەی ڕانیە هێرشێک بۆ یانەی ڕانیە یاریزان مەیسەم دووبارە بەڵام دەپچڕێنرێت. بەڵێ دەمانەوێت وەک کەناڵی ڕانیە سوپاسی سپۆنسەرەکانمان بکەین هەریەکە لە سەنتەری Best Vision بۆ نەشتەرگەری چاو لە ڕانیە کە سپۆنسەری گواستنەوەی یاریەکانی یانەی ڕانیە لە کەناڵی ڕانیا و هاو هەروەها سوپاس بۆ کۆمپانیای تابنێت بۆ خزمەتگوزاری دابینکردنی هێڵی ئەتەرنێت سوپاس بۆ ئەو دوو سپۆنسەرە بە تایبەت سەنتەری Best Vision بۆ نەشتەرگەری چاو کە هەمیشە سپۆنسەری گواستنەوەی یارییەکانی یانەی ڕانیە لە کەناڵی ڕانیە سوپاس بۆ پشگیری بەردەوامتان سوپاس بۆ پشگیریتان کە هەموو کات لە پشت یانەی ڕانیەوە بوون بۆ ئەوەی کە کەناڵی ڕانی لە کەناڵی ڕانێ بۆی کە بتوانێت کەناڵی ڕانی یاریەکانی یانەی ڕانیە بگوازێتەوە. باشترین یانە ڕانیە. دیارە سنتەری Best Vision بۆ نەشتەرگەری چاو یەکێکە لە باشترین ئەو سنتەرانەی کە لە ئێستادا لە کار لە نەشتەرگەری چاو دەکەن لە سنووری ئیدارەی ڕاپەڕین، توانیوێتی متمانەی هاوڵاتیانی سنووری ئیدارەی ڕاپەڕین و دەرەوەی سنووری ئیدارەی ڕاپەڕینیش بەدەست بهێنێت، لەبەرەوەی ئەوان نەشتەرگەری چاو بە سەرکەوتوترین ئامێر و بە وردترین تەکنیکی پزیشکی ئەنجام دەدەن. هاوکار هەروەها سوپاس بۆ سپۆنسەرمان کۆمپانیای تابنێت بۆ خزمەتگوزاری دابینکردنی هێڵی ئینتەرنێت کە تابنێت بە خێرایی و کوالێتی بەرز ناسراوە لە ناو هاوڵاتیاندا. بەڵێ یاریزان مەیسەم گۆڵی یەکەم یانەی ڕانەی تۆمار کرد دژی یانەی بابان. بەداوای لێبوردنەوە کە ئێمە بە هەڵە ناوەکەمان بە هەیسەم هێنا یاریزان مەیسەمە. هێرشێک بۆ یانەی ڕانیە بەڵام بەرگریکارانی دووبارە تۆپ دەگەڕێتەوە بۆ یاریزانانی یانەی ڕانیە و دەپسڕێنرێت. یانەی بابان یانەیەکی شاری سلێمانە کە لە یاری چووندا توانی بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر لە یانەی ڕانیە بەرێتەوە. یانەی هێرشێک بۆ یانەی ڕانیە هێرشێک بۆ یانەی ڕانیە بەڵام بەرگریکارانی یانەی بابان تۆپەکە دەبسڕن بەڵە دەمانەوێت دووبارە سوپاسی هاندەرە جوانەکانی یانەی بابان بکەین کە لە کاتی گەشتکردنی یانەی ڕانیە بۆ شاری سلێمانی و لە یاریگای ئاشتی ڕێزێکی زۆریان لە یانەی ڕانیە و لە هاندەرانی یانەی ڕانیە گرت. ئێمەش سوپاسیان دەکەین بە ناوی ستافی کەناڵی ڕانیە و بە ناوی دانیشتوانی شانی ڕانیەی خۆشەویستەوە سوپاس بۆ هەڵوێستی جوانتان. دوای تۆمارکردنی گۆڵی یەکەم لەلایەن یاریزان مەیسەمەوە ئێستا یاریزانانی ڕانیە بە تایبەتی هێڵی ناوەڕاست و هێرشبەر زیاتر بە گوڕوتینەوە هەوڵ دەدەن کە هێرشی زیاتر بکەنە سەر یانەی گۆڵی یانەی بابان بۆ ئەوەی گۆڵی دووەم و دڵنیایی تۆمار بکەن. جگە لەم یاریە تەنها دوو گەڕی تر ماوە و ئەم خولە بە کۆتا دێت. وەک باسمان کرد یانەی چوار قوڕنا لە پلەی یەکەمی کۆمەڵەکەیدا دێت بە 32 خاڵ، یانەی خانەقین پلەی دووەمە بە 29 خاڵ، یانەی ڕانیە بە 28 خاڵ پلەی سێیەمە و یانەی بازیانیش بە 27 خاڵ لە پلەی چوارەمدایە. هەر چوار یانەی پێشەوەی ڕیزبەندیەکە 15 یاریان ئەنجام داوە، چوار قوڕنا 17 ببورن چوار قوڕنا دەیە برنەوەی تۆمار کردووە، خانەقین هەش برنەوە و ڕانیە هەش برنەوە، بازیانیش بە هەمان شێوە هەش برنەوە. هاوکات یانەی چوار قوڕنا لە سێ یاریدا دۆڕاوە، یانەی خانەقین لە دوو یاریدا دۆڕاوە، یانەی ڕانیەش لە سێ یاریدا دۆڕاوە و بازیانیش بە هەمان شێوە لە سێ یاریدا دۆڕاوە. چوار قوڕنا توانیویەتی 30 گۆڵ تۆمار بکات و یانەی خانەقین توانیویەتی 18 گۆڵ، بە هەمان شێوە یانەی ڕانیەش 18 گۆڵی تۆمار کردووە و یانەی بازیانیش 14 گۆڵی تۆمار کردووە. ڕانیە خاوەنی بەهێزترین هێڵی بەرگریە کە تەنها 6 گۆڵی لێ تۆمار کراوە، بەڵام بەداخەوە وەک دەیبینین یاریزانی دڵی بەرگری یانەی ڕانیە یاریزان کاردۆز بەهۆی پێکانەوە نەیتوانی بەشداری یاریەکە بکات کە لە یاری نێوان بازیان و ڕانیە لە یاریگای ئازادەڕەش تووشی پێکانێکی قورس هات. دەتوانین بڵین لە یاری نێوان چوار قوڕنە و ڕانیەش یاریزان کاردۆز بە پێکانەوە یاری کرد. بەڕێز هۆگر عەلی ئەنجامەکە نووسراوە و پینیشکراوە، زۆر لە هاوڕێیان داوای ئەنجامی یاریەکە دەکەن کە لە خوارەوەی کۆمێنتەکان ئەنجامی یاریەکە نووسراوە. دووبارە سوپاس بۆ سپۆنسەرەکانمان هەرێکە لە سنتەری بێز ڤیژن بۆ نەشتەرگەری چاو لە ڕانیە هاوکات کۆمپانیای تابنێت بۆ خزمەتگوزاری دابینکردنی هێڵی ئەتەرنێت تابنێت بە خێرایی و quality زۆر باش ناسراوە لەنان لە ناو هاوڵاتیاندا. سوپاسی بۆ بێپایانمان بۆ سنتەری بێز ڤیژن بۆ نەشتەرگەری چاو لە ڕانیە. سوپاس بۆ پاڵپشتیە بەردەوامەی کە هەمیشە پاڵپشتی کەناڵی ڕانێ دەکات سپۆنسەری گواستنەوەی یاریەکانی یانەی ڕانیە و سوپاسی بێپایانمان بۆ برژاوی بەرخی بابی پشتیوانە هەمیشە یەکەی کەناڵی ڕانیە سوپاس بۆ هەفتە بازار هەمیشە چۆن پێشەنگە لە هەرزانی و کوالێتی باشی بەرهەمەکانی، بە هەمان شێوەش پێشەنگە لە پاڵپشتیکردنی کەناڵی ڕانیە بۆ گواستنەوەی و سپۆنسەرکردنی یانەی ڕانیە ببورن کەناڵی ڕانیە و هەمیشە لە کاتی ئەنجامدانی تیر و پشکەکان هەفتە بازار و برژاوی بەرخی بابی هەموو کات پاڵپشتی کەناڵی ڕانیان کردووە سپۆنسەری دابینکردنی خەڵاتەکانی ئەو پێشبڕکێی پێشبینیانە بۆ کە یانەی کەناڵی ڕانی ئەنجامی دەدات بۆ ئەنجامی تیر و پشکی یارەی ینی یانەی ڕانیە بەرامبەر بەیانەکانی تر. وا دیارە گۆڕانکاری کراوە گەر هاوکارم بەڵێ یاریزان. بەڵێ یاریەکە لە یاریزانان هاوڕێ و ڕایت هاتوونەتە ناو یاریگا گۆڕانکاری لە دوو یاریزانی یانەی ڕانیە کراوە ببورن داوای لێبوردن دەکەم لە هەر کەم و کوڕیەک کە لە گواستنەوەی یە زانیارەکان بۆ ئێوە ئازیز هەم بێت لەبەرەوەی من کۆمێنتار نیم هەڵە دەکەم هاوکارمان وەک باسمان کرد عوسمان ئەحمد بە هۆکارێکی تایبەت نەیتوانی ئامادە بێت بۆ کۆمێنتاری یاریەکە داوای لێبوردن لە ئێوەی ئازیز دەکەین لە هەر کەم و کوڕی و هەڵەیەک کە لە ناوی یاریزانەکان لە کات یاریەکە بۆ ئێوەی ئازیز کە دەیگوازینەوە. دووبارە و دەبارە داوا لێبوردن دەکەین. بەڵێ بێگومان کەناڵی ڕانیە لە گواستنەوەی یان یاریەکانی یانەی ڕانیە بە پاڵپشتی هەفتە بازار بە پاڵپشتی بەرخی بابی بە پاڵپشتی بە سپۆنسەری سنتەری بێزویژن بۆ نەشتەرگەری چاو هێرشێک بۆ یانەی ڕانیە دەمەوێت زۆر ئەوە دووبارە بکەمەوە کە هەریەکە لە هەفتە بازاری ڕانیە سەنتەری بێز ڤیژن بۆ نەشتەرگەری چاو و بەرخی بابی بە بەردەوامی سپۆنسەری کەناڵی ڕانیە بوون بۆ گواستنەوەی یارییەکانی یانەی ڕانیە. سوپاس بۆ ئەو سێ لایەنە بەڕێزە کە هەمیشە پاڵپشت و پشتیوانی کەناڵی ڕانیە بوون بۆ گواستنەوەی یارییەکان. یاریزان حوسێن عەلی بۆ دەرەوە یاریگا و لە شوێنی ئەو میکایل هاتۆتە ناو یاریگا. ببورن ئەحمد میکایل بورن ئەحمد میکایل هاتۆتە ناو یاریگا لە شوێنی حسێن علی حسێن علی و یاریزانەی لە یاری نێوان بازیان و یانەی ڕانیە گۆڵێکی جوانی تۆمار کرد و ڕانیە بە تاکە گۆڵەکەی ئەو یاریەکەی لە بەرژەوەندی خۆی بردەوە. بەڵێ یاریزان مەیسەم گۆڵی یەکەمی یانەی ڕانیەی بەرامبەر بە یانەی بابان تۆمار کردووە تا ئێستا یانەی ڕانیە بەو گۆڵە لە پێش یانەی بابانە گەر هاوکارانم یارمەتیم دەن ئەنجامی یارییەکانی یانەی چوارقوڕنە و قەڵادزێ و هاوکات یانەکانی تری ئەم کۆمەڵەیەش بۆ ئەوەی ئازیز باس بکەین و بگوازینەوە. هێرشێک بۆ یانەی ڕانیە لازۆ لازۆ ئەحمەد بۆ یاری نێوان هەر یەک لە یانەی چوارقوڕنە و یانەی بازیان بە دوو گۆڵ بۆ هەردوو لا یەکسانن. تا ئێستاش یانەی قەڵادزێ بە گۆڵێکی بێ وەڵام لە پێش یانەی ڕزگاری بوو. بەڕێز ومێد یانەی چوارقوڕنە و یانەی بازیان تا ئێستا بە دوو گۆڵ بۆ هەردوو لا یەکسانن. هەوڵ دەدەین ئێستا ئەنجامی یاریەکانی تریش بۆ ئازیز بگوازینەوە. گەر کەسێکیش ئاگاداری یاخود بینەری یاری نێوان چوارقوڕنە و بازیانە زوو زوو لە ئەنجامی یاریەکە ئاگادارمان بکاتەوە سوپاسی دەکەین. لەبەرئەوەی ئێمە وەک ستاف لە ناو یاریگا سەرقاڵین بە گواستنەوە یاری نێوان ڕانی و بابان. ئێمە وەک کەناڵی ڕانیە چیانەی ڕانیە چیانی چوارقوڕنا چیانەی قەڵادزێ بەیانەی خۆمان دەزانین لە بەرەوان لەبەرەوەی ئەوانی ژیانەی ئەم دەڤەرە خۆشەویستەی ئێمەن سەرکەوتنی هەر یەکێک بەڵێ ئێستا ئەنجامی یاریەکانی تری یانەکانی ئەم کۆمەڵەیە کۆیە سێ گۆڵی لە یانەی سلێمانی تۆمار کردووە سلێمانی تەنها گۆڵێکی بەرامبەر بە هێرشێک بۆ یانەی ڕانیە لازۆ لازۆ لە ناو هێڵی بەرگری ئۆفساید وا دیارە یاریزان کارتی زەرد بە ڕووبەڕووی یاریزان لازۆ کارتی زەرد ڕوبەڕووی یاریزان لازۆ. گەر هاوکارم مەڵبەند غازی بتوانین ئەنجام یاریەکانی تر بۆ ئێوەی ئازیز بخوێنینەوە. کۆیە سێ کۆیە توانیوێتی بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش یانەی سلێمانی بێت و قەڵازێش بە گۆڵێک بی بێ بەرامبەر لە پێش یانەی ڕزگاریە. و ئەنجامی یاری ڕانیە و بابانیش دیارە گۆڵێکی بێ بەرامبەر لە بەرژەوەندی یانەی ڕانیە هاوکات هەڵەبجە یانەی خانەقین توانیوێتی بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە یانەی بە گۆڵێک لە پێش یانەی هەڵەبجە بێت ئەو ئەنجامی یاریەکان بوو سوپاس بۆ هاوکارم مەڵبەند غازی. وا دیارە لە گێمی دووەمدا ڕێژەیەکی زۆری گۆڵ تۆمار کراوە لە سەرجەم یانەکانی ئەم کۆمەڵەیە لە بەو پێی کە سەرجەم یانەکانی بەشدار بوو هەموو هەوڵێکی خۆیان دەخەنە گەڕ داوای لە داوا لە ئێوەی ئازیز دەکەم بینەرانی خۆشەویست وەک پاڵپشتیەک بۆ کەناڵی ڕانی و page ی کەناڵی ڕانیە ئەم live ە share کەن بۆ ئەوی زۆرترین هاندەر بینەری ئەم یاریە بێت. یانەی ڕانیە با گۆڵێکی یاریزان مەیسەم سەباح یاریزانی ژمارە حەوت تا ئێستا لە پێش یانەی بابانە یاریەکە بەو تاکە گۆڵە بەردەوامە یاریزان مەیسەم مەیسەم سەباح یاریزانی ژمارە حەوت توانی گۆڵی یەکەم و گۆڵی پێشکەوتن بۆ یانەی ڕانیە تۆمار بکات. یانەی ڕانیە سێ گۆڕانکاری لە پێکهاتەکەیدا کردووە لە گێمی دووەمدا بۆی زیاتر هێرش بەرێت و گۆڵی دڵنیایی و گۆڵی برنەوە لەم یاریەدا تۆمار بکات. لازۆ تۆپ سامان پچڕێنرا فاوڵ بۆ یانەی بابان. بەڵێ کارزان باپیر یاریزانی ژمارە 92 یانەی ڕانیە کارتی زەردی بەڕوودا بەرز کرایەوە. لە شوێنی یاریزان مەیسم سەباح ئێستا یاریزان ڕایت لە سەرڕم یاری دەکات. یاریزانی ژمارە 99 یانەی ڕانیە یاریزانێکی بەڕەگەز عەرەبە. لەگەڵ دەستپێکی گێمی دووەم هێرشەکانی یانەی ڕانیە بۆ سەر گۆڵ یانەی بابان زیاتر بۆ دەتوانین بڵین. تەنها یەک هێرش کراوەتە سەر گۆڵی یانەی ڕانیە لەلایەن یاریزانانی یانەی بابانەوە دوای تۆمارکردنی گۆڵەکە لەلایەن یاریزان مەیسم سەباحەوە یاریزانانی ڕانیە بە گوڕوتینێکی زیاترەوە هەوڵی تۆمارکردنی گۆڵی دووەم و دڵنیایی دەدەن. هەر کەسەکی بێنی لێی باش. داوا لە هاوکارم مەڵبەند غازی دەکەم کە زوو زوو لە ئەنجامی یاریەکانی تر ئاگادارمان بکاتەوە بۆ ئێوەی ئازیز ئاگاداری ئەنجامی یاریەکانی تری ئەم کۆمەڵەیە بن لەبەرەوەی چواریانەی ڕیزبندی چواریانەی پلەکانی یەکەم تا چوارەم خاڵەکانیان لە یەکتر نزیکە، دۆڕان و بەرامبەربوونی هەر یانەیەک کاریگەری دەبێت لەسەر ڕیزبەندی یانەکانی تر، لەبەرئەوەی چوارقوڕنە تەنها 32 خاڵە و خانەقین 29 خاڵ، ڕانیە لە پلەی سێیەم 28 خاڵ، بازیان لە پلەی چوارەم بە 27 خاڵ. واتە ئەنجام جیاوازی خاڵەکان لە نێوان دووەم و سێیەم و چوارەم تەنها یەک خاڵە، بۆیە ئەنجامی یاری هەریەکە لەو یانانە کاریگەری دەبێت لەسەر ڕیزبەندی چوار یانەکەی تری ڕیزی پێشەوەی کۆمەڵەی دووەم. دیارە چۆن ئێوە لە کۆمێنت داوای گۆڵی دووەم و گۆڵی زیاتر دەکەن بە هەمان شێوە هاندەرانیش لە ناو یاریگا داوای گۆڵی زیاتر دەکەن بۆ ئەوەی کە یانەی ڕانیە بتوانێت یاریەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێبێنێت گۆڵی دووەم واتە گۆڵی دڵنیایی کە دەتوانین وای ئەژمار بکەین. لازۆ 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 هێرشێک بۆ یانەی ڕانیە لەلایەن لازۆوە لازۆ لازۆ ئۆفساید ئۆفساید یاخود فاوڵەوە بەڵێ بە دیارە فاوڵ دژی یاریزان لازۆ یاریزانی ژمارە 21 یانەی ڕانیە و یاریزان لازۆ عەلی کارتی زەردی بەڕوودا بەرز کراوەتەوە لەگەڵ یاریزان کارزان باپیر یاریزانی ژمارە 92 یانەی ڕانیە، ئەم دوو یاریزانە لەم یاریەدا واتە لە گێمی دووەمدا کارتی زەردیان بەڕوودا بەرزکراوەتەوە. چەندە خانەقین هەڵەبجە بە دوو بە دوو دوو بە دوو ئەوە بازیان ئەحمەد میکایل لە ناوەڕاست یاریگاوە بۆ یاریزان ڕایت هێرشێک بۆ یانەی ڕانیە هێرشێک بۆ یانەی ڕانیە بۆ ناوەڕاستی بۆ ناوچەی سزا. هەڵدانی لا بۆ یانەی ڕانیە. بینەرانی خۆشەویست یانەی ڕانیە بە گۆڵێکی یاریزان مەیسەم سەباح یاریزانی ژمارە حەوت بە گۆڵێکی بێ وەڵام بەو گۆڵە بێ وەڵامە تا ئێستا لە پێش یانەی بابانە. سامان بڕهان تۆپەکە کۆنتترۆل دەکات. هەڵدانی لا بۆ یانەی بابان. یاریزان ڕایت لەسەر چیمەنی یاریگا کەوتووە بە هیوای سەلامەتی بۆ یاریزان ڕایت یاریزانی ژمارانەوە تونۆی یانەی ڕانیە خاوەنی گۆڵی بردنەوەی یانەی ڕانیە بەرامبەر بە یانەی سلێمانی کە یانەی ڕانیە بە ئەنجامی ئەو گۆڵە لە یانەی سلێمانی بردەوە و یە گۆڵەش تاکە گۆڵەکەش لەلایەن یاریزان ڕایدەوە یاریزانی ژمارە 99 تۆمار کرا. فاوڵ بۆ یانەی ڕانیە و لە ناوەڕاست یاریگاوە جێبەجێ دەکرێت بۆ دەستی گۆڵپارێز گۆڵپارێز تۆپەکە دوور دەخاتەوە. بڕوا بۆ تۆپەکە دەگەڕێنێتەوە بۆ ناوچەی سزای یانەی بابان هێرشێک بۆ یانەی ڕانیە بەڵام بەرگریکاران دەیپچڕێنن فاوڵ فاوڵ بۆ یانەی ڕانیە لە شوێنێکی مەترسیدارەوە لە نزیک ناوچەی سزا فاوڵ بۆ یانەی ڕانیە. لێدانێکی ڕاستەوخۆ بۆ یانەی ڕانیە بەو هیوایەی ڕانیە بتوانێت گۆڵی دووەم و دڵنیایی تۆمار بکات. بێگومان ئازیزان لە کاتی گونجاودا دیمەنی هاندەران بۆ ئێوەی ئازیزیش دەگوازینەوە. یاریەکە تا ئێستا بە ئەنجامی گۆڵێکی بێ وەڵام بۆ یانەی ڕانیەیە یا گۆڵەکەش لەلایەن یاریزان مەیسەم سەباحەوە تۆمار کراوە یاریەکە بەو تاکە گۆڵە تا ئێستا بەردەوامە لێدانێکی ڕاستەوخۆ بۆ یانەی ڕانیە. جێبەجێ دەکرێت بەڵام دیواری بەرگری یانەی بابان تۆپەکە دەگەڕێنێتەوە و لێدانی کۆرناڵ بۆ یانەی ڕانیە. جێبەجێ دەکرێت. بەرگریکارانی یانەی بابان تۆپەکە دەپچڕێنن لە باڵی ڕاست یاریگاوە هێرشێک بۆ یانەی بابان. بەڵێ بینەرانی خۆشەویست دەمانەوێت سوپاسی سپۆنسەرەکانمان بکەین سنتەری بێز ڤیژن بۆ نەشتەرگەری چاو لە ڕانیە هاوکات برژاوی بەرخی بابی و هەروەها کۆمپانیای تابنێت بۆ خزمەتگوزاری دابینکردنی هێڵی ئینتەرنێت. سوپاس بۆی کە سپۆنسەرمانن بۆ گواستنەوەی یارییەکانی یانەی ڕانیە لە کەناڵی ڕانیەوە. سوپاس بۆ برژاوی بەرخی بابی کە هەمیشە هاوکارن هاوکارمانە و سوپاس بۆ هەفتە بازاڕی ڕانیە ئەویش سپۆنسەری دابینکردنی خەڵاتەکانمان بووە. هێرشێک بۆ یانەی ڕانیە یاریزان ڕای تۆپەکە وەردەگرێت هەڵدانی لا بۆ یانەی بابان. سپاس بۆ ئەو بەڕێزانەی کە ئەنجام یاریەکان لە کۆمێنت دەنووسن سپاس کاکێدی یانەی چوارقوڕنە و بازیان بە دوو گۆڵ بۆ هەردوو لا یەکسانن یانەی خانەقین و هەڵەبجەش بە دوو گۆڵ بۆ هەردوو لا یەکسانن. ئەوەی زیاتر هاندەران چاویان لەسەر ئەنجام یاریەکەی بێگومان یاری نێوان چوارقوڕنە و بازیانە لەبەرەوەی بە ئەگەری یەکسانبوون یانەی چوارقوڕنە لەم یاریەدا تا ڕادەیەکی زۆر کێبڕکێکان ئاگرین دەبنەوە جیاوازی خاڵەکان کەمتر دەبنەوە لە نێوان هەر چواری یانەی ڕیزبەندی پێشەوەی ئەم کۆمەڵەیە. یانەی بابان گۆڕانکاری لە پێکاتەکەیدا دەکات. یاریزان ڕامیار کەمال چۆ دەرەوە یاریگا لە یانەی بابان یاریزانی ژمارە 98. ئەم یاریە بە سپۆنسەری هەریەکە لە سنتەری بێز ڤیژن بۆ نەشتەرگەری چاو، هاوکات کۆمپانیای تابلێت بۆ خزمەتگوزاری دابینکردنی هەڵی ئینتەرنێت بۆ ئەوەی ئازیز دەگوازینەوە. هاوکات برژاوی بەرخی بابی و هەروەها هەفتە بازاری ڕانیە سپۆنسەری دابینکردنی خەڵاتەکانی تیروپشکی ئەم یاریەن کە دواتر ئێمە تیر و پشک بۆ ئەنجامە ڕاستەکانی ئێوەی ئازیز دەکەین بۆ بەڕێزانەی کە کۆمێنتیان نووسیوە پێشبینی خۆیان بۆ یاری نێوان ڕانیە و بابان نووسیوە. ئەوەی کە لە کۆمێنتەکاندا ئێمە تێبینیمان کردووە بەشێکی زۆر لە ئەو کۆمێنتانەی کە بۆ وەک پێشبینی بۆ ئەنجامی ئەو یاریە هاتبوو یانەی ڕانیە بە گۆڵێکی بێ بەرامبەر ئەم یانەی بەرێتەوە. تا ئێستا بەو شێوەیە یاریزان مەیسم سەباح توانی یاریزانی ژمارە 7 مەیسم سەباح توانی گۆڵی پێشکەوتنی و گۆڵی تاکە گۆڵی ئەم یاریە تۆمار بکات. یاریەکە شەر بۆ ئەنجامە تا ئێستا بەردەوامە، هەرچەندە هاندەران و هاندەرانی ناو یاریگا و هاندەرانی ئەوانەی کە لە ڕێگەی کەناڵی ڕانی و پەیجی کەناڵی ڕانیەوە سەیری یاریەکە دەکەن داوای گۆڵی زیاتر دەکەن، داوای گۆڵی دڵنیایی دەکەن. بێگومان لە کاتی گونجاودا دیمەنی هاندەرانی بۆ یازیش دەگوازینەوە، هاوکارمان بێسون ئیبراهیم ئەو دیمەنانە بۆ ئێوەی ئازیز دەگوازێتەوە. لازۆ عەلی لازۆ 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 دووبارە بۆ لازۆ جێبەجێ دەکرێت. ئۆ هێرشێکی مەترسیدار بۆ یانەی ڕانیە. دووبارە یاریزانانی ڕانیە تۆپەکە کۆنترۆڵ دەکەنەوە. کارزان بۆ ئەحمد میکایل، ئەحمد تۆپەکە دەپسڕێندرێت. دووبارە هێرشێک بۆ یانەی ڕانیە. ئەحمد بۆ یاریزان کارزان، کارزان جێبەجێ دەکات، هێرشێک بۆ یانەی ڕانیە، بەڵام بۆ یاری بەرگریکارانی بابان تۆپەکە کۆنترۆڵ دەکەن. تۆپەکە دەگەڕێتەوە لای یاریزانانی یانەی بابان. لە گێمی دووەمدا یاریزانانی بابان دەتوانین بڵێن هیچ هێرشێکی ئەوتۆی مەترسیداریان نەخستۆتە سەر گۆڵ یانەی ڕانیە. سپاس بۆ هاوکارمان کاک هێدی کە لە ئەنجامی یاریەکان ئاگادارمان دەکاتەوە. دیارە یانەی خانەقین توانیویەتی سێ گۆڵ لە یانەی هەڵەبجە بکات و هەڵەبجە تەنیا دوو گۆڵی بەرامبەر بە خانەقین تۆمار کردووە. هێرشێک بۆ یانەی بابان، بەڵام بەرگریکارانی یانەی ڕانیە هێرشەکە دەپسڕن. بینەرانی خۆشەویست، بینەرانی کەناڵی ڕانیە و پەیجی کەناڵی ڕانیە، من زۆر داوا لێبوردن دەکەم لە هەر کەم و کوڕێک لە گواستنەوەی ئەم زانیاریانە. من کۆمێنتار نیم، بەڵکو تەنها زانیاریەکان بۆ ئێوەی ئازیز دەگوازمەوە، لەبەرەوەی کۆمێنتاری کارێکی قورسەوە من ئەو ئاگاییە وەرزشیم نییە، لەبەرەوە ئێمە من وەک خۆم محەممەد مستەفا لەگەڵ هاوکارانم بێستون ئیبراهیم مەڵبەند غازی زیاتر لە پشتی کامیڕەوە لە خولی پلە دووی کوردستان و ئەم ساڵیش لە خولی پلەیەکەکان لە پشت کامیڕەوە سەرقاڵی گواستنەوە یاریەکان بووین، بەڵام بۆ ئەوی کە یاریەکە بە ساردی بەڕێوە نەچێت هیچ قسەیەکی تێدا نەبێت، بێگومان یاریەکە زۆر ناخۆش دەبێت، زۆر سارد دەبێت، بینەر حەز بە بینینی یاریەکەش ناکات. بە گەورەی خۆتان لە هەر کەم و کوڕیەک بمبورن، لەبەرەوەی من ئەو زانیاری وەرزشم نییە کە بتوانم کۆمنتاری بۆ بکەم بۆ ئێوەی ئازیز بکەم. تەنها ئەوەی من گواستنەوەی زانیاریەکان یاریگا ناو یاریگایە بۆ ئێوە، بۆیە دووبارە و سەدبارە داوای لێبوردن دەکەم. کارتی سوور بۆ یاریزانێکی یانەی چوارقوڕنە بۆ یاریزان یاقوب. بەڵێ هاوکارانمان لە کۆمێنت ئاماژەی پێدەکەن کە یاریزانێکی یانەی چوارقوڕنە کارتی سووری وەرگرتووە. سپاس بۆ ئێوەی ئازیز کە ئاگاداری ڕووداوەکانی یاریەکان یانەکانی ترمان دەکەنەوە. سپاس بۆ پشگیریتان، سپاس بۆ ئەوەی کە پاڵپشتی کەناڵی ڕانیان. یانەی بازیان گۆڵی سێمی لە یانەی چوارقوڕنە تۆمار کرد. هەڵەبجە و خانەقین 3-2. بازیان گۆڵی سێمی کردو. ببورە بە ئێمە ڕاگەندراوە کە یانەی بازیان گۆڵی سێمی تۆمار کردبێت، بەڵام تا ئێستا دڵنیانی لە کاتی دڵنیابوونەوە ئەو ئەنجامە بە فەرمی بێوەی ئازیز ڕادەگەیەنین. ئەوم لێ وەردەگری لێ ڕەشۆری کەمەوە، ئەوم لێ وەردەگری لێ ڕەشۆری کەمەوە. یەک دقە با بەرزی کەم، با بەرزی کەم زیادە دەمێ باشە. تا ئێستا ئەنجامی یاریەکە 2-2. بە داوا لێبڕنەوە لە بەرەوەیا بە ئێمە ڕاگەیەندرا کە بەشێک لە هاوکارانیشمان یاریەکە بە ئەنجامی یانەی بازیان توانی بی گۆڵی سێم لە یانەی چاقوڕە تۆمارکە، بەڵام وا دیارە تا ئێستاش ئەنجامی یاریەکە 2 گۆڵ بە 2 گۆڵ یەکسانە بۆ هەردوولا. چاقوڕە گۆڵی سێمی خوارد. ئەنجامی یاری نێوان چوارقوڕنە و یانەی بازیان بە 2 گۆڵ بۆ هەردوو لە یەکسانن. ئەوەی کە زانیاری تازە بێت لەسەر یاریەکەی چوارقوڕنە، کارتی سوور بۆ یاریزانێکی یانەی چوارقوڕنە بە ناوی یعقوب، کارتی سووری بەڕوودا بەرز کراوەتەوە. یاریەکە بەردەوامی هەیە، ڕانیا بە گۆڵێکی بێ وەڵام لە پێش یانەی بابانە. بۆ زانیاری ئێوەی ئازیز ئەنجامی یاری نێوان چوارقوڕنەوە بازیان 2-2 گۆڵ بۆ هەردوو لا یەکسانن. نان ئۆباما بڕۆ خوارێ کاکە. کاکە من بەقو. کاکە بەردەبنەوە عەزیزی من. کاکی پۆلیس برا لە دەق دریان. بابەت نەبنەوە بە قوربانەوە. گۆڵی بەڵێ. یانەی بازیان گۆڵی سێیەمی لە یانەی چوارقوڕنا تۆمار کردووە. لەدا هێرشێک بۆ یانەی ڕانیە، هێرشێک بۆ یانەی ڕانیە، هێرشێک بۆ یانەی ڕانیە، بەڵام بەرگریکە گۆڵ تۆپەکە دەک بۆ ناو دەستی گۆڵپارێزی یانەی بابان. یانەی بازیان گۆڵی سێمی لە یانەی چوارقوڕنە تۆمار کردووە. هێرشێک بۆ یانەی بابان، هێرشێک بۆ یانەی بابان، بەڵام وادیارە گۆڵەکە ڕەت کرایەوە لەلایەن ناوبژیوانی یاریەکە. گۆڵەکەی یانەی بابان ئەژمار نەکرا، ناوبژیوان گۆڵەکەی بە ئۆفساید ئەژمار کرد. گۆڵ نەبووە؟ نانا، ئەم گۆڵی یانەی بابان ڕەت کرایەوە بە هۆکاری بوونی ئۆفساید. بینەرانی خۆشەویست یانەی بازیان بە 3 گۆڵ بەرامبەر بە 2 گۆڵ لە پێش یانەی چوارقوڕنەیە. تۆمارکردنی گۆڵی سێم لەلایەن بازیانەوە جۆش و خرۆشی خستۆتە ناو یاریگای ئازادەڕەش ناو هاندەرانی یانەی ڕانیە. جۆش و خرۆشی هاندەرانی یانەی ڕانیە بۆ گۆڵی سێیەمی بازیان بۆ ئەوەیە کە ڕانیە دەکەوێتەوە ناو ململانێ و کێبڕکێی گەیشتن بە خولی نایابی کوردستان. یانەی بازیان بە 3 گۆڵ بەرامبەر بە 2 گۆڵ لە پێش یانەی چوارقوڕنەیە. هاندەرانی یانەی ڕانیە لە یاریگای ئازادەڕەشەوە هاوار و خۆشی بە ناوی بازیانەوە، بازیان بازیان، لەبەرەوەی دۆڕانی یانەی چوارقوڕنە لەم یاریەدا دووبارە ململانێیەکە ڕکابەریەکە دەکاتەوە ڕکابەریەکی ئاگرین. ئەنجامی خاڵەکان زۆر کەم دەبێتەوە، دوو یاری داهاتوو زۆر یەکلاکەرەوە دەبێت بۆ هەرسێک یانەکەی پێشەوە، یانەکان بەبەسمان یانەکانی خانەقین و ڕانیە و چوارقوڕنە و بازیانە. هاوکارم بێسون ئیبراهیم گەر هاوکارم بێ لە گواستنەوەی دیمەنی بینەرانی خۆشەویست بەهۆی ئەوەی کە ئەمە هاندەرانی هاوکار مەڵبەند غازی هاوکارمان بێت ئەمە دیمەنی ببورن لە ناشرین گواستنەوەی دیمەنی هاندەران لەبەرەوەی کەوتونەتە بەرامبەر خۆرەکە ڕەنگە لە زوومی گۆشەی کامیڕاکەوە بە جوانی دەرنەکەوێت. خۆشەویستانم نزیک دەبینەوە لە کۆتاییەکانی گێمی دووەم. گۆڵی سێیەمی یانەی بازیان جۆش و خۆشی خستۆتە ناو هاندەرانی یاریگای ئازادەڕەش لەبەرەوەی ئەنجام. چیان لێ کاکەوە بۆ چی لێ پۆلیس بۆ لێ الحمد لله الحمد لله. گۆڵی سێمی بازیان بەرامبەر بە چوارقوڕنەوە باسمان کرد گڕوتینێکی زۆری داوەتە هاندەرانی یارییانە لە یاریگای ئازادەڕەش بەو پێیە ململانێی کۆمەڵەکە بۆتە ململانێیەکی ئاگرین. لە هەر گۆشەیەکی گونجاودا هاوکارمان بێسوڵ ئیبراهیم دڵنیابن دیمەنەکانی هاندەران بۆ ئێوە دەگوازێتەوە. کاکە هاندەرە بە جۆش و خرۆشەکانی یانەی ڕانیەن لەبەرئەوەی ململانێی یانەکانی پێشەوەی ڕیزبەندی کۆمەڵەی دووەم بووەتە ململانێیەکی ئاگرین. هاندەرانی یانەی ڕانیە بەو پەڕی گوڕوتینەوە هانی ڕانیە دەدەن بۆ ئەوەی کە گۆڵی چواقوڕنا گۆڵی کردن. بینەرانی خۆشەویست وا دیارە ئێستا یانەی چوارقوڕنە گۆڵی بەرامبەربوونی لە یانەی بازیان تۆمار کردووە واتە ئەنجامی یاریەکە سێ گۆڵ بۆ هەردوولا یەکسانن بە ئەنجامی سێ گۆڵ. چوارقوڕنە توانی گۆڵی بەرامبەربوون لە یانی بازیان تۆمار بکاتەوە. یارییەکە بەهۆی سزادانی یانەی چوارقوڕنەوە لە یاریگای دووەمی فەرز هێرشێک بۆ یانەی ڕانیە. هاوڕێ هەلێکی ئاسانی لەدەستدا بەداخەوە. هاوڕێ. یاری نێوان چوارقوڕنە و یانەی بازیان بە ئەنجامی سێ گۆڵ بۆ هەردوولا یەکسانن. یاریەکی ئاگرینە بەو پێیەی کە پێنج کۆمەڵ شەکەرە بەڵێ وەک ئاگادار کراینەتەوە کە یاری چوارقوڕنە و بازیان بە ئەنجامی سێ گۆڵ بۆ هەردوولا کۆتایی هاتووە و سوپاس بۆ بینەرە خۆشەویستەکانی کەناڵی ڕانیە لە شەقامی گوڵەباخ. داوای لێبوردن دەکەین کە ئێمە بەهۆی ئامادەبوونی عوسمان ئەحمەد نەمانتوانی. بەڵێ یانەی ڕانیە سەرکەوتنی بەسەر یانەی بابان بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر تۆمار کرد. گۆڵەکە لەلایەن یاریزان مەیسەم سەباحەوە تۆمار کرا. سپاس بۆ سپۆنسەرەکانمان سەنتەری بێزویژن بۆ نەشتەرگەری چاو، برژاوی بەرخی بابی هەفتە بازاڕی ڕانیە. سپاس بۆ کۆمپانیای تابلێت بۆ سپۆنسەری کردنی ئەم یاریە بۆ دابینکردنی هێڵی ئینتەرنێت. سپاس بۆ سەنتەری بێزویژن بۆ نەشتەرگەری چاو. سپاس بۆ برژاوی بەرخی بابی. سپاس بۆ ئازیزی تا ئێستا لەگەڵ ئێمە بوون. لای قوربان بم دەبمەوە عەزیزی کاکە لای دەبم کاکە لای دەبم با قوربان. کاک ماڵبەندی بسەر دەنگە کاکە دێ دێ.